با درێژایی 500 مەتر لەسەر ئەم باڵەخانەیە سیستەمی پانێڵی وزەی خۆر دانراوە. لە ڕێگای ئەم سیستەمەوە وزەی کارەبا بۆ شوێنی کارەکە دابینکراوە. خاوەنی پرۆژەی دیوان لان دەڵێت ماوەی ساڵێکە لە ڕاوێژداین بۆ دانان و جێگرەوەی کارەبا بە دانانی ئەم سیستەمەش 1.3 مێگاوات کارەبا بۆ تەلارەکە دابین دەکاتن و لە داهاتوش شوێنەکانی تری کارمان لە سلێمانی و دهۆک هەمان سیستەم دەکەوێتە کار. گرفتی کارەبا چارەسەر نەکراوە نە لە هەرێمدانە لە عێراقدا لەبەرەوە بە پێویستمان زانی کە بتوانین بگەینە سەر چاوەیەکی تریوا کە بتوانین خۆمان بە خۆمان کارەبا دابین بکەین کامێککە ئێستا ئیشەکاتیە 200 کیلۆواتە خۆی وسعەتی 250 هەیە بیناکەمان گرفتی گەورە لێرەدا لەسەر شێوازی ئەو بینایانە کە کراوە جا هەم بۆ بەرچاوڕوونی ئەو کەسانەی کە لەمە پاشانێکە بینا و باڵەخانە دەکەنەوە وەکو تکایەکی برایانە یعنی با سەر بیناکان یانیانە تەخت بێتیان چونکە چەند تەخت بێ زیاتر دەتوانن سوودی لێ ببینن. وەزیری کارەبای حکوومەتی هەرێم بە گرنگیەوە دەڕوانێتە پرۆژەی پانێڵی وزەی خۆر لە هەرێمی کوردستان. ڕاشی دەگەنێت لە پارێزگاکانی هەرێم لە چەند شوێنێک سوود لە دانانی سیستەمی وزەی خۆر کراوە. لە تواناییدایە ئەم پرۆژەیە پاڵەپەستۆی سەر تۆڕەکانی کارەبا کەم بکاتەوە. دوێ کابینێدامە 2490 مێگاواتت کارە بێ عقود مەیدکردین هەفتەی و 9 سەدێش وانە بابەتی رینۆڤەل ئێنێرجیە و چەندین پرۆژە یەتاتنی ئەنجامدان و کەفتنێت خزمەتێدا و هەندێکی دیترێژیت واری جێبەجێکردنە. شوانە 2 مێگاوات ناو کەمپا زانکۆیا دهۆک و هەروسا کەمپا مامرەشا و قوتابخانە یا کامبرج و هەروسا پرۆژەیەکی دیترێ ناو فرۆکخانە سلێمانیە دێتە ئەنجامدان و دو پرۆژێ دیترێت یەکجار مەزن کو هەری شوان 100 مێگاواتت کارە بێنە دهۆک و هەولێر ئەڤە دێنە ئەنجامدان. ماوەی چەند ساڵێکە لە هەرێمی کوردستان بەهۆی خراپی ڕەوشی کارەبا و گرفتەکانی دابینکردنی کار با سیستەمی پانێڵی وزەی خۆر دەکرێت لە ڕێگەی سوودوەرگرتن لە تیشتی خۆر و ڕووناچیەکەی وەک جێگرەوەیەکی گرنگی سەرچاوەی دابینکردنی کارەبا کە پرۆژەکە با دۆستی ژینگە ناسراوە. قارەمان جەوهەر، کورسات نیوز، هەولێر.